ئیپیسۆد بخوێنەوە و بیکەرەوە بە کوردی تر تەواوی بینیە. هەنێزار پرسیاری زۆر ورد و فکری تیا دەرەچێ. بۆ منە بە تەلەبە بڵێت چەند فیکەمان هەیە لە ناو چێژاویلەن داڵێ دوو فیکەمان هەیە مامۆسا ئەوەی کە لە ناو ئادمیرال بێن بۆ گوێیان لێبوو نەخێر ئەزیزم سێ فیکەمان هەیە فیکە یەکەمیان بە مانای ستۆپ ئەن لیڤ ئادمیرال بێن بۆ بوو لە کوێوە هاتم فیکەیە لەسەر گردەکەوە هات کاتێک دیرەک لە یاو پیوچوو بۆ میوانخانەکە فیکەی دووەممان کاتێک بوو کە دیرەک کەسێکی بینی هاوبەرە و کوێ هات بەرەو میوانخانەکە ئەم فیکەیان بە ئاڕاستی کوێ بوو با ئاراستەی ڤیلەجەکە بوو باشە ئەی باشە فیکەی سێمان چییە و لەکوێ لێدرێ فیکەی سێمان لەلایەن سلڤەرەوە لێدرێ کاتێک کەچێ کوژێ کاتێک کە تۆمە کوژێ دەستەکە بە لەیانی فیکە و بۆ ئەوەی کە بانگی پیاوەکان یەکات جیمیش پێی وایە مۆر مێن وود بی کەمینگ بەم شێوازە سێ فیکەمان هەیە لە ناو چێژە ئایلەندە بە ناو چێژە ئایلەندە بە هیوای سوود و سەرکەوتن بۆ هەموو لایەکچان چاپخانەی دایک پێشەنگ لە خزمەتی خوێندکاراندا